ئەگەرچی ماوەی دو ساڵ دەبێ پیشەوەرانی ئەلوەی کەلار چاوەڕوانی ئەوەن کە ئەلوەیەکی نوێیان بۆ دروست بکرێ بە هۆکاریەوەی لە ئەلۆکۆنەکەدا جێگەیان نابێتەوە و هەندێکیان ناچار بوونە لە دەرەوەی ئەلوەکەدا کار بکەن بەڵام کارکردن لە پرۆژەی ئەلوەی نێ ڕایگیراوە بەرپرسێک لە ئیدارەی گەرمیان باس لەوە دەکا بە هۆکاری دەستاودەستکردنی پرۆژەکە و خاوەنداریەتی زیاتر لە کەسێک پرۆژەکەیان ڕاگرتووە ئەم پرۆژەیە دیارە دراوە کاتی خۆی بە کۆمپانیای ئەسەبەج ئیشی تیا بکرێ و هیچ ئێشکالیەتێکی نەبووە تاکو نزیکەی مانگی 16 2016 چونکە تاو کاتە ئەم کۆمپانیایە لە ڕێگەی ڕێپێدراوەکانیانەوە خەڵکیان تەفویز کردبوو لێرە ئیشوکارەکانی بەڕێکوپێکی و باشە ئەنجامدا بەڵام لە پاش ئەوە دیارە هەر ئەو کۆمپانیای خۆی چەند خەڵکێک خۆی بە خاوەنداریەتی زانیوە زیاد لە چوار لایەن تا پێنج لایەن یعنی وەکو خەڵکوکو کەس ئاشخاص خۆیان بە خاوەنی ئەو کۆمپانیای زانیوە ئەوەندە کڕین و فرۆشتن و پشکەکانی کۆمپانیەکان لە نێوانی خۆیان کردووە هەمووشی دیارە بە شێوەیەکی ناقانونی کراوە چونکە هەر پشکێک وەرینێ لەو کۆمپانیانە بفرۆشێت دەبێت ئاگداری دەستەوە بەرهێنانی کوردستان بکرێ و دەستەوە بەرهێنان کتابی ڕەوانە کردووە بۆ نۆبەرهێنانی گەرمیان و بۆ ئیدارەی گەرمیانیش کە ئەو ئاگای لەو فرۆشتن و کڕینی لەو پشکان نییە و تەشتەکانی نایاساییە نوێنەری پیشەوەرانی ئەلوەی کەلار باس لەوە دەکا کە ئەوان بۆ تەواوکردنی دوکانەکانیان لە پرۆژەی ئەلوەی نوێ پارەی زیاتر لە 50 دوکانیان داوە بۆیە چاوەڕوانی ئەوەن کە کارکردن لە پرۆژەکە دەست پێ بکاتەوە ئیدارەی گەرمیان بۆ مانوتی ئەبێ ئێوە 35 میلیۆن بدەنە ئەم کۆمپانیا لە باتی 56 دوکانەکە دوکانی 35 میلیۆن ئێمە شتمان نایدەین لە سلێمانی 125 وەرە قەدریا ئێمە 125 وەرە قەدین دوای ئەوەی کە ئیتر زۆر لە زۆر مناقەشەوە مانە ڕێک نەکەوتین لە ئیدارەی گەرمیان دوای هاتی نەدەرەوە خۆمان وەکو بڵێ وەکو عشایر لەگەڵ کۆمپانیا وەکو جەماعەتی ئەلوە نوێنەر و کۆمپانیا ڕێککەوتین لەسەر ئەوەی دوکانێکمان بۆ دابین بک بە 135 وەرەقە و دوکانەکانیش 56 بۆ ئێمە 60 هین خۆیەتی ئەو 60 چواریمان لێ بری بە هۆی مانسەکان سەیران کرد بە هۆی غەڵەتی دیزانتیەکەیانەوە چوار دوکانیان لا برد حەقی ئەو چوار دوکانە ئێمە عقدێکمان هەیە لە بینە لەوە لە بری ئەو عقدا تەویزی ئەو چوار دوکانەمان بۆی کردێتەوە بە چەند دوکانێک لە لای دەرگاکەوە دوکان نەقاتع ئەوەی کە ئێمە بریومانە قاتعە ئەوەی کە داومانە پێی وەکو دوکان داومانە پێی شوێنی ئێستای ئەلوەی کەلار سەرباری ئەوەی کە بەرتەستکە هاوکات نزیکە لە چەند دامەزراوەیەکی حکومی و یەکێک لە گەڕەکەکانی کەلارەوە بۆیە لە ڕووی ژینگەیشەوە پێویست دەکا کە پرۆژەی ئەلوەی نوێ پەلە بکەی لە کارکردنی بەڵام تاوەکو دادگا دۆسەی خاوەنداریەتی پرۆژەی نوێی ئەلوەی کەلار یەکلا نەکاتەوە دەست بە پرۆژەکە ناکرێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان